بەشداریکردنی هاوڕێیە بۆ کاروان ئەندامی لیستی ئازادی لە پارلەمانی کوردستان لە دواکۆبوونەوەی پەرلەمانی کوردستان لە مەرچەند پرۆژە یاسای کولاوانە پرۆژە یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستان بۆتە جێگای دەستخۆشی هاوڵاتیانی دەڤەری گەرمیان. هاوڵاتیان ئامادەبوونی و پەرلەمانتاری حزبی شۆی کوردستان بەرز دەنرخێنن. وەڵا لە ڕاستیدا مەوقفێکی زۆر جوامێرانە و زۆر هەڵوێستێکی جوان بوو بەلای منەوە، چونکە بە ڕۆشتنی ئەو پەرلەمانتاری حزبی شیوعی ئەو فراکسیۆنی شیوعی یعنی نسابی قانونی تەکمیل بوو، ئەمە خۆی لە خۆیدا پشتگیریکردنی گەلە بەڕاستی، چونکە دوێنێ دادگا پەرلەمان پەرلەمانی گەل بوو، کەوتە دەست گەل و ئەمەش دیارە ئەو فەزڵا ئەتوانم بڵێم ئەگەڕێتەوە بۆ فراکسیۆنی حزبی شیوعی، چونکە بە ڕۆشتنی هاوڕێی بۆ کاروان نسابی قانونی پەرلەمان تەکمیل بوو. دەستی هەموو پەرلەمانتارانە خۆش بێ کە بەشدار بوون لەو پرسە چارەنووسسازەی کە ئێستا لەسەر ساحی سیاسی کوردستان و لە هۆڵی پەرلەمانە ئەو گزەرە و پێویستە بە گیانێکی بەرپرسانەوە وەکو پێشووتر لە پەرلەمانە ئامادە بن بۆ ئەوەی جێگەی دەستخۆشیە دەستی خۆش بێت. ئەگەرچی حزبی شیوعی کوردستان و لیستی ئازادی لە پەرلەمانی کوردستان لەگەڵ ئەوەدایە کە هەڵبژاردنی سەرۆکی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرلەمانەوە بێ، بەڵام هاوکات لەگەڵ ئەوشدا نییە. هەموو پرسە سیاسیەکانی هەرێمی کوردستان لە نێوان لایەنە سیاسیەکاندا لە پەرلەمانی کوردستان یەکلا بکرێتەوە، بەتایبەت لە نێوەندی پێنج حزبە کوردستانیەکەدا کە براوەی هەڵبژاردنی کوردستانن. ئەو حیزبانەی کە پێنج حیزبە لە دەسڵاتان بەڕاستی ئەوان هەمووشتان شتەکانیان بە سازدانی نیشتیمانی کردو عەنجەبایسێ بۆ سەرۆکایەتی هەرێمی کوردستان ئەم بار و دۆخیان خوڵقاندووە. بە قەناعەتی من ئیمڕۆ هەرێمی کوردستان ئەو توانایی نییە لەسەر ئەم حەنگ قەیرانە کە بۆ هاوڵاتیان دروست کراوە قەیرانێکی تری بێتە سەر و مووقفی حیزبی شیوعی لە پەرلەمانی هەرێمی کوردستانە بە قەنەعەتی من ئەوە ئێمە ڕێی خۆمانە و حیزبی شیوعی ڕێی تایبەتی خۆی هەیە و پێویست ناکە لە ژێر کاریگەری هیچ لایەکا بێ خۆ مێژووی سەلماندێتی کە چەند ساڵ شەڕی براکوژی و ئەمانە کرا بۆیە حیزبی شیوعی لە زێر فشاری هیچ کەسێکان نەچووە بەرەی شەڕی هیچ لایەکی ئەو هێزە سیاسیانەوە کە ئیساگە خۆیان بەدەستڵە دەزان و خۆیان بە نوێنەری خەڵکی هەرێمی کوردستان دەزان. ئەو پرسە سیاسیانی کە ئەمڕۆ لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستانیان سەر قاڵ کردووە و تا ڕادەیەکیش بۆتە هۆکاری ساردی نێوان لایەنەکان لە کاتێکدایە کە هاوڵاتیانی کوردستان خەمی دابینکردنی موچە و کارەبا و پێویستیەکانی ژیانیان هەیە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.